سەرۆک پاڤڵ تالیبانی کۆبوونەوەیەکی بەپەلی ئەنجامدا دەربارەی ئەوەی کە بە زووترین کات ئەو پێداویستیانە بگا بە سەرجەم زانکۆ و پەیمانگاکان. ئێمە شوک و پەیمانگا پەروەردەییەکانی سنووری سلێمانی کە خۆیەک دێتەوە لە بەشە ناوخۆییەکانی پەیمانگاکانی پەروەردەی وشی سلێمانی کۆمپیوتەر و هونەرە جوانەکان بە سوپاسەوە. ئەمڕۆ کاروانی یەکەمی پێداویستەکانمان پێگەشت و لە داهاتووە چەند کاروانێکی ترمان پێگا. طبعاً ئەمە دوای سەردانیکردنی دژنەی ئیداری گشتی یەکێتی نیشتمانی کوردستان بۆ پەیمانگاکەمان و لە ڕووی دژنەی هەندەسی بناسازیەوە و لە ڕووی دژنەی لۆجستیکیەوە سەردانیان کردین. لە لای خۆیان هەموو داواکارەکانیان تۆمار کرد و بەوەجباش پێداویستەکانمان بۆ پڕەکرێتەوە. من پێم خۆشە لێرەوە بە ناوی پەیمانگای پەروەردەی وشی سلێمانی و سەرجەم پەیمانگاکانی پەیمانگا پەروەردەییەکانی سنووری سلێمانی سوپاس و پێزانینی خۆمان بۆ بەڕێ سەرۆک پاڤڵ تالیبانی بکەین بۆی کە بە زووترین کات بەدەم داواکارەکانی خوێندکارانەوە هات. ئێمە وەکو خوێندکارانی داخلی ئامادەی بەکرەجۆ کە پێشتر خۆپیشاندانێکمان کرده بوو بەدەم کاک باڤێڵ کۆبوونەوەیەکی پێکردین و بەدەم هاوکارەکانمانەوە هات و لیژنەیەکی نارد بۆ سەردانکردنمان و بەدەم هاوکارەکانمانەوە هات و پێداویستەکانیان بۆ دابین کردین و چاوەڕێشتی زیاتریان لێەکەین لەبەرەوەی وەرزی زستانە خوێندکار پێویستی بە پێداویستی زیاترە و دەستخۆشی لەکەین بەدەم هاوکارەکانمانەوە هات